کاردانەوەکان لە دژی تیرۆرەکردنی مامۆستا و شاری اسماعیل مامۆستای ئاینی پارێزگای هەولێر لە ناوچە جاجیەکانی هەرێمی کوردستان بەردەوامی هەیە. لەو چوارچێوەشدا ئەمڕۆ لە قەزای کلاری ناوەندی ئیداریی گرمیان بە بەشداری مامۆستایانی ئاینی و ژمارەیەکی بەرچاو لە ڕۆشنبیران و چالاکوانانی کۆمەڵگەی مەدەنی ڕۆژنامەنووسان ڕێپێوان و خۆپیشاندان بەڕێوە چوو. ئەم گوتبوونەوەیە پەیامی ئەوەدا بە دەسەڵاتدارانی حکوومەتی هەرێمی کوردستان کە زیاتر چاوکراوە بن، زیاتر کار بۆ بکەن کە ئەم وڵاتە کە کۆمەڵ لە قەیران و نەهامەتی ئاژی بتوانن کێشە و مەعانات و داواکارەکانی خەڵک چارەسەرکەن، پاشان ئەمن و ئەمانی ئەو خەڵکەش کە لە گردن و لە ئەستویانایە بتوانن بیپارێزن، سەر و ماڵی هاوڵاتیان و خەڵکی هەرێمی کوردستانیش وەکڵ لە ئەستوی ئەوانە دەبێ بیپارێزن. لە ڕابردووان ئەمان توانی سنوورێک بۆ دەست درێژەکان دابنین و بەداخەوە ئێمە ڕووی گلەییمان لە مامەسایانی ئاینی ئەمڕۆ لە هەموویان زیاتر سەرباری ئەو هەموو نائەدالەتی و ئەو هەموو کەم و کوڕییە. کەمترین قسە و هەڵوێست لەلایەن مامەسایانی ئاینیەوە بووە هیوادارمە تیرۆرکردنی مامەسا بەڕێزە بێتە هۆی سەرەتای هەڵوێست وەرگرتنی مامەسایانی ئاینی و هاتنە ڕیزی چین و توێژەکانی کۆمەڵگاوە. بێگوێدانە بیرووباوەڕی ئاینی و لە ڕوانگەی مرۆییەوە بەشداربووانی خۆپیشاندان جەختیان لەسەرەوە کردەوە کە دژی کوشتنی هەموو مرۆڤێک دەوەستنەوە. بەرپرسی مەڵبەندی چواری یەکگرتووی ئیسلامی کوردستانیش جەختی لەسەرەوە کردەوە کە ئەوان چاوەڕوانی ڕێوشوێنی یاساییین پاشتر هەڵوێستی دیکە دەگرنەبەر. ئێمە بەشداری لەم ڕێپێوانەکەین وەکو ناڕزای دەربڕینێک بەرامبەر تیرۆرکردنی هەر تاکەچی کوردستانی، یعنی هەر کەسێک ئەبی ڕێیەکی جیاوازی هەبی نابێت تیرۆر بکرێت، یعنی نە تەنانەت ئەم مامۆستایە ئیمە دووبارەش دەکەینەوە. ئەمڕۆ ئیمە ناڕزایی بەرامبەر تیرۆرکردنی کاوەگەرمیانی وەداد حوسێن، ئەو زەردەشت عوسمان هەموو دەردەبڕین، هەر کەسێک ڕێیەکی هەبی نابی لە بەرامبەر ئەو ڕێیە تیرۆر بکرێت. ئێمە چارە ئیجراعاتی ئەمنی ئەکەین بۆ ئەم بابەتەوە و دوجار هەڵوێستی خۆمانوبارەوە ڕاگەیەنی. ئەو هەلوێستە ئێمە هەردەم بە شێوازی مەدەنی و بە شێوازی یاسایی مامەڵە لەگەڵ ئەم کەیساکەین. ناوبەناو تیرۆرکردنی چالاکوانانی کۆمەڵگەی مەدەنی و ڕۆژنامەنووسان و مامۆستایانی ئاینی دەسەڵاتدارانی هەرێمی کوردستان لە ناوچە جاچیەکانی هەرێمی کوردستان دەخاتە ژێرپرسیارەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.